کارتی نیشتیمانی، پڕۆژەی بە ئەلیکترۆنکردنی دەوڵەتە، کە دەبێتە جێگرەوەی پێناسەی باری شارستانی و ڕەگەزنامەی عێراقی و زانیارییەکانی کارتی زانیاری. بەڕێوبەری گشتی ڕەگەزنامەی سلێمانیش بە گرنگییەوە باس لە کارتی نیشتیمانی دەکات لە ڕووی ئاسانبوونی مامەڵەی هاوڵاتیان و ڕزگاربوون لە سیستمی وەرەقی. هاوکات ئەم کارتە نیشتیمانییە بۆ سەرژمێری هاوڵاتیان و لایەنی ئەمنی سوودی لێ دەبینرێت. بەمە ئێمە نەجاتمان ئەبێ لە بەکارهێنانی وەرەقە لە ئیشوکاری ڕۆژانەماندا و هاوڵاتیش نەجاتی ئەبێ لە کۆمەڵێ بەڵگەنامانە کە هەرێم بەکاری ئەهێنێ لە ئیشوکاری خۆیا وەکو بیتاقەی سەکەن و وەکو جنسیە و وەکو پێناسی باری شارستانی کە ئەمانەش ئەبێ یەکەخا لە ناو ئەم کارتی نیشتمانیە. دوای ئەوە ئەتوانرێت بە جیهازێکی تایبەت بخوێنرێتەوە هەموو زانیاریەکانی هاوڵاتیەکە لە خۆ بگرێت و بتوانێت زانیاری کۆکاتەوە لەسەری. ئەمە لە لایەک و لایەکی تریشەوە بۆ سەرژمێری عام بۆ سەرژمێری عام ئەتوانرێت بەکار بهێنرێ وەکو دراسەیەک سوودی لێ بینرێ وەزارەتی پیلاندانان ئەبێ بتوانێت سوود لەم پرۆژەیە وەرگیری. دووەم حاڵەتیش کە کە گرنگە بەلای ئێمەوە وەکو باڵێن هێزەکانی وەزارەتی ناوخۆ حاڵەتی ئەمنیە ئەویش بۆ پەنجەمۆر و تاوانباران ئەتوانری هەموو سوودی لێ بینرێت. بۆ ئەنجامدانی کارتی نیشتیمانی، هاوڵاتیان سەردانی فەرمانگەکانی تایبەت بە کارتی نیشتیمانی دەکەن و لە ڕێگەی پێدانی بەڵگەنامەکانی ڕەگەزنامەی عێراقی و پێناسی باری شارستانی و کارتی زانیاری بە کارمەندانی فەرمانگەکە، دەست دەکرێت بە ئەنجامدانی مامەڵەی تۆمارکردنی کارتی نیشتیمانی لە ڕووی گرتنی وێنەی کەسی و وێنەی گلێنەی چاو و پەنجەمۆرەوە و ناردنی بۆ سێرڤەری گشتی لە بەغداد. کارتی نیشتیمانی ئەو کەسانە دەگرێتەوە کە تەمەنیان لە دوانزە ساڵ زیاترە، ئەمەش بەهۆی ئەو گۆڕانکاریانەی کە لە گلێنەی چاوی خوار ئەو تەمەنە دروست دەبێت. بۆ منداڵانی تازە لەدایکبووش کە هیچ ناسنامەیەکیان نییە دەتوانن ببنە خاوەن کارتی نیشتیمانی. ئەو مناڵانەی کە لەدایک ئەبن ئەوانە ئەبن بە خاوەن چی؟ ئەوانەیش کارتی نیشتمانیان بۆ ئەکرێ بەڵام بە مەرجێک ئێمە ناتوانین ئەو مناڵانەی کە لەدایک ئەبن لەبەرئەوەی لە یاساکە دیاری کراوە ئەڵێ هەموو کەسێک لە سەروی دوانزە ساڵەوە بۆیەشم لی ئەکا پەنجەمۆری ئەلکترۆنی پەنجەکانی وەرەگرین هەر دە پەنجەی لەگەڵ ڕەسمێکی خۆی ئەگرین لەگەڵ ئامێرێکی تایبەتمان هەیە ئەشیعەیەکی گلێنێ چاوی ئەگرین خەریتەیەک لە چاویایە سیستەمەکە ئەوە داوا ئەکا بەڵام مناڵی خوار تەمەن دوانزە ساڵ تا تەمەنی یەک ڕۆژی ئەوەی نییە ئەو بایۆمەتریە کە ئێمە لە یاساکە دیاری کردو و داوایەکەین بەڵام بۆ مناڵەکە کارتی نیشتیمانی ئەکەین سەرەتا ئەبێ باوک و دایک مناڵەکە بێن جنسیە و تەسکەرەی خۆیان بێنن کارتی نیشتیمانی بۆ ئەوانەکەین دواتر ولادەی مناڵەکە ئەهێنن لەگەڵ مناڵەکە کارتی نیشتیمانی بۆ مناڵەکەیش ئەکەین بەڵام تەنها بەس ڕسمێکی ئەگرین واتە مناڵەکە لەبەرئەوەی بایۆمەتری پەنجە و گلێنەی چاوی نییە. بۆ ڕایی کردنی مامەڵەی هاوڵاتیان لە بەڕێوبەرایەتی و فەرمانگەکاندا لە داهاتوودا کارتی نیشتیمانی بەکاردەهێنرێت و هەر هاوڵاتیەکیش لە چاوەڕوانی وەرگرتنەوەی کارتە نیشتیمانیەکەیدا بێت بە نوسراوێکی تایبەتی بەڕێوبەرایەتی ڕەگەزنامە و کارتی نیشتیمانی کارەکانی ڕایی دەکات. ئەو هاوڵاتیانەیش کە مەعاملەکەیان بۆ ئەکرێ و کارتەکانیان جارێک لە بەغدا نەگەڕاوەتەوە بۆ نمونە سەردانی دایرەی پاسپۆرت دەکەن پێویستیان بە پاسپۆرتە یان لە هەر شوێنێکی تر کێشەیەکی جنسی و تەسکەرەکەیان هەیە گومانێک هەیە یان هەر شتێک هەیە داوای داوای کارتی نیشتیمانیان لێ ئەکەن و دایرەکان بۆ بە کارتی نیشتیمانی ئێمە تا ئەو کاتێک کارتەکەی دێتەوە کارتی نیشتیمانەکەی و ئەیدەینەوە خاوەنەکەی سوڕەت قەیدێکی ئەلکترۆنیمان هەیە لە ڕێگای فەرمانبەرەکان و کارمەندەکانی فەرمانگەکەی خۆیەوە بۆی ڕائەکێشرێ، ئەو ئەو سوڕەت قەیدە ئەلکترۆنییە بریتییە لە وەرەقەیەکی سپی ڕەسمێکی هاوڵاتیەکەی لەسەرە، مۆر و ئیمزای ڕەئیسی دایرەکە و لەگەڵ خەتمی دایرەکەی ئەکەین، هەموو زانیاریەکانی کارتی نیشتیمانیەکە لە سوڕەت قەیدە ئەلکترۆنیەکە هەیە. بەپێی یاسای ژمارە سێی ساڵی 2016 کە لە ئەنجومەنی نوێنەرانی عێراق دەرچووە و حکومەتی عێراقی واژۆی لەسەر کردووە، سیستمی بە ئەلیکترۆنکردنی حکومەت لە ڕووی کارتی نیشتیمانییەوە خراوەتە بواری جێبەجێکردنەوە و بۆ ئەو مەبەستەش لە سنووری پارێزگای سلێمانی 21 فەرمانگەی کارتی نیشتیمانی کراونەتەوە و هەتاوەکو ئێستا زیاتر لە 325 هەزار هاوڵاتی بوونەتە خاوەن کارتی نیشتیمانی. ڕێزان محەمەد، کوردسات نیوز، سلێمانی.